گرانو بێزار دەبن بۆیە داواکارن تابلوی ئۆتۆمبیلانی کە تەعمیمیان لەسەر نوسراوە بگۆڕدرێت ئەندامێکی ئەنجومەنی پارێزگای کەرکووکیش پێشنیاز دەکات ئەو جۆرە تابلۆیانە بە زووترین کات بگۆڕدرێت چونکە ناکرێ پارێزگایەک دوو ناوی هەبێ مەرۆڤەلی پۆلیسی هاتووی کەرکووکیش ڕایگەیاند گۆڕی ناوی تەعمیم لە تابلۆی ئۆتۆمبیلەکاندا لە بەرنامەیاندایە و بەڵام کەرەستە و پێداویستی تایبەت بە دروستکردنی تابلۆیان لە بەغداوە پێنەگەیشتووە رژەمی باسی لە ناوچ و زۆرێک لە هەوڵەکانی بۆ قڕکردنی کورچڕ کردبووە بە تایبەت کەلتور و ئاسەوار و زمان و نەژادی تا ئاواستەی ناوی بەشێک لە شار و شارۆچکەکانی گۆڕی لە نێویاندا گۆڕینی ناوی کەرکووک بە تەعمیم لە دوای 11 ساڵ لە ئازادی و چەسپاندنی ناوی کەرکووک لە دەستوریشدا هێشتا تەعمیمەکەی رژەمی باعس لە تابلۆی ئۆتۆمبیلەکان نەگۆڕدراون هاوڵاتیانیش ڕای دەگەیەنن بینینی ناوی تەعمیم لا تابلوی ئۆتۆمبیلەکان بیرەوەریا تاڵەکانی ڕژەمی پێشوویان بیر دەخاتەوە وشەی تەعمیم بەڵێ ئێستا هەیە لە هەموو ئەو ئۆتۆمبیلانەیە ئەبیندری ئەو شتە بەرچاوەکەی بەڵێ ئێمەش وەکو کەرکووکچیەک دەبان تەعمیم وشەیەکی قێزەونە چونکە لە ساڵانی پێشووترا بۆ تاریفکردنی کەرکووک ئەو وشەیە بەکارهاتووە ئێمەش وەکو خەلکی ئەم شارە هیوادارین ئەو تابلۆیانە بگۆڕدرێت بەداخەوە کە ئێمە بینین لەسەر تابلۆی ئۆتۆمبیلەکاندا هەر دەنووسرێت ژمارەی تەعمیم ئەمەش نەفسیەن برینی خەڵکی کەرکووک و شاری کەرکووک ئەکولێنێتەوە بۆیە ئێمە داواکاری لە ئیدارەی کەرکووک و کاربەدەستانی ئەم شارەدا هەنگاوێک بنێن بۆ ئەوەی کە ئاسەواری تەعریب بن بڕ بکەن لەم شارە و بە تایبەتی لەسەر ژمارەی ئۆتۆمبیلەکاندا لە ساڵی 2004 بە کۆی دەنگی ئەندامانی ئەنجومەنی پارێزگای کەرکووک لە بڕیارێکدا ناوە ڕەسەنەکان بۆ گەڕەک و ناحیە و شارەکەش گەڕایەوە ئەندامێکی ئەنجومەنی پارێزگای کەرکووکیش پێشنیاز دەکات ئەو جۆرە تابلۆیانە بە زووترین کات بگۆڕدرێت چونکە ناکرێت پارێزگایەک دوو ناوی هەبێت ئێمە وەکو ئەنجومەنی پارێزگا هەر کتابێکمان بووە بێ کە تێدا نووسرابێت تەعمیم کاری پێناکەین ناوی مولاحەزامان لەسێ بگۆڕێ ناوەکەی ئەوەی کە پەیوەندی بە تابلۆی ئۆتۆمبیلەکانەوە دوو جۆرە زۆربەی ئەوانەی کە تازە تەجریکراون کەرکووک نووسراوە بەڵام هەنێکی تەعمیمەکە ماوە من پێم باشە کە بەڕێز پارێزگار وەکو سەرۆکی یەکەی دایرەم پارێزگایە ئاراستەی بەڕێوەبەرێتی هاتوچۆی کەرکووک بکات کە ئەو مۆزوعە چارەسەر بکەن چونکە بەڕاستی ئەوە وەکو چۆن دەڵێ نابێت پارێزگایەک دوو ناوی هەبێ بەڕێوەبەری پۆلیسی هاتوچۆی کەرکووکی شاماژە بۆ دەکات گۆڕینی ناوی تەعمیم لە تابلۆی ئۆتۆمبیلەکاندا لە بەرنامەیاندایە ئەویش دوای گۆڕینی تابلۆی ئۆتۆمبیلی کاتی بەڵام ماوەی سێ مانگا لەلایەن بەغداوە کەرەستە و پێداویستی دروستکردنی تابلۆی ئۆتۆمبیلیان بەدەست نەگەیشتووە بەڕاستی سەیارەیەکی زۆر هەیە بەو تابلۆی تەعمیمەوە هەتا ئێستا هەر ماوە و کاری پێکرێ لەبەرەوەی ئێمە موادی تەشغیلی لە بەغداوە دێ بۆمان ئەو ڕەقەمی لەوحەی ئەڵمانی هەیە هینێکی کراوە عەقدێک کراوە لەگەڵ وەزارەی ناوخۆ مدیری عامی مرور لە بەغدا ئەو لەوحانەمان بۆ بێنە هەتا ئێستا نەگەیشتووە دەستمان سێ مانگە ئێمە یەک تابلۆیەکی نەهاتووە تا ئەو ڕەقەمانە تەڵاکەین دوایەوە ئەگەر ئەو موادی تەشغیلە بگاتە دەستمان حەملەیەکی گەورەی بۆ بکەین ئەو ڕەقەمان هەمووی ئەگۆڕترێ تەعمیم نامێنێ تەعمیم لەلایەن کورد بە گشتی و کەرکووچەکان بە تایبەت وشەیەکی بێزراوە لە چوارچەوەی پرۆسەی بارەبکردنی پارێزگاکە بەبەری کەرکووک داکرا لە ئێستادا ئەو وشەیە لە فەرەنگی سیاسی و کارگەری عێراق سراوەتەوە بەڵام لە هەندێک تابلۆی ئۆتۆمبیلەکان تا ئێستا بەدی دەکرێت ئەمەش بە ڕای هاوڵاتیانی شارەکە پێویستە بە زووترین کات بگۆڕدرێن دەریا کامەران کەناڵی ئاسمانی کەرکووک هێزەکان یاسایشی کەرکووک بەردەوام شۆنخۆنی دەکەن